کە ژیانم دابڕان و تەنیایی و بەشێک بوو لە مەرگ. یاری مەرگم لەگەڵ وشە و چیرۆک و ڕستەکانمدا دەکرد. لە خاکێک کە نووسینەکانی من و دەیانی تر هاوتای گەڵاکانی پاییز دەبوونەوە. لەو گەڵا ڕێزانەدا ژیان بۆ ئێوە و مەرگ بۆ من. لە مەرگدا خەون بەو ساتانەوە دەبینمەوە کە تیایدا دەژیاین، بۆ ئەوەی زەمەنی بە تەقینەوەی وشەکانی ئێمە گەردەلوولێک بەرپا بکات، جیهانێکی ئارام بۆ نەوەکانمان بەرجەستە بکات، پڕ بێت لە ئارامی و بەختەوەری. پەیامی من ڕاستی ئازارەکانی کۆمەڵگە بەرجەستە دەکات. پەیامی من بنیادنەری ئومێدە لە پێناو بەردەوامبوونی ژیان. پەیامەکەم ڕەنگدانەوەیە بۆ ڕاستی، بۆ بەهای مرۆڤ، بۆ ئەوەی لە ڕێگەی ژیانەوە تاڵی ژیان نەهێڵین.